لکانی راگەیاندن و میدیاکان با جۆرێکی تر باس لە هەواڵەکەیان کرد کە گوایە هێرشێکی چەکداری کراوەتە سەر بارەگای بەری تورکمانی و کەمێکیش پێش ئێستا کە ئێمە ڕاستە خۆمان لەگەڵ ئەندامی مەکتەبی سیاسی بەری تورکمانی ئایدن معروفە بوو ئەو هەواڵی سەر لە بەری ڕەت کردەوە ڕاگەیان کە هیچ دەستێک و هیچ نیازێکی سیاسی لە پشت ئەو ڕووداوەوە نەبووە و داواشی لە هێزە ئەمنیەکانی شاری هەولێر کرد کە ئەوانەی لەو درنگانی شەوەدا کە پەلاماری پاساوانەکانی بەری تورکمانیداندا بوو هەندێک ئازێتیان پێگەیشتە بوو دەستگیریان بکەن. دوای تێپەڕینی چەند کاتژمێرێکی کەم بەسەر ئەو ڕووداوەیەدا و دوای تۆمارکردنی سکاڵا لەسەر شۆفێری تەکسیەکە و خودی تەکسیەکەش، ئێستا لەلایەن هێزە ئەمنیەکانی شاری هەولێرەوە ئەو شۆفێری تەکسیە دەستگیر کراوە. من بەڕێز عەبدولخالق تەڵعات بەڕێوەری پۆلیسی هەولێر لەگەڵ مەکاک عەبدولخالق تەواوی ڕووداوەکە ئەگەر شتێک ئیزافە بکەن ئێوە لەسەری و سەبارەت بۆ سکاڵایەش کە بەری تورکمانی تۆماری کردبوو بۆ دەستگیرکردنی شۆفێرەکە و هیچ نیازێکی تر لە پشت ئەم ڕووداوەوە هەبووە وەکو ئەو وتانی کە لە شۆفێری تەکسیەکە یاخود بکەرەکە وەرگیراوە. بەری زۆر سپاس. ئەو ڕووداوەی کە ڕوویداوە لە بەردەم بارەگەی جەبهەی تورکمانی ڕووداوێکە لە نێوان پاسەوانەکە و شوفێری تەکسیەکە. دوای ئەو ڕووداوە بەتەکیت کە جەبهەی تورکمانی سکاڵای خۆیان تۆمار کرد لە لامان و هەواڵەکە گەیشتە لامان، ئێمە دوا بەدەچوومان کرد بۆ ژمارەی ئەو کە لە کامیرەکە دەرچووە ژمارەی تەکسیەکە، توانرا شوفێرەکە و لەگەڵ ینی خاوەنی تەکسیەکە بە ناوی شەماڵ دەستگیر بکرێتن و لێکۆڵینەکان لەو بابەتە بەردەوامن لەو چێشەی کە لێنەوەم پاسەوانەکە و شوفێری تەکسیەکە دروست بووە. ئەسلی بابەتەکەوە نییە هیچ مەرامێکی سیاسی یاخود لە زۆربەی لە هەندی شوێن لە مانفەرەکان وا بڵاوکراوەتە و هێرشکراوەتە سەر جەبهەی تورکمانی، ئەوە دووری لە ڕاستی هیچ ئەسل و ئاساسی نییە و هیوادارم ئەوانەی ئەو شتانە بڵاو دەکەن و تاکید لە زانیارەکان بکەن، دوازار بڵاوکەنەوە لە بەرەوەی زانیارەکانی ناڕاست و نادروست دەرەچێ. ئێمە لێرە تاکید دەکەینەوە کە شاری هەولێر ئارامە، هەروە بە ئارامیش دەمێنێتەوە. بۆ هیچ کەس و بۆ هیچ لایەنێک و بۆ هیچ بەرپرسێک و بۆ هیچ هێزێک نییە بتوانێت ئەو ئارامە نەمان لێتێک بدا. ئێمە ئیزراعاتی یاسایی بەرامبەر هەموو ئەو کەسانە دەکەین کە بیانەوێت جێ لە شێوێنی لەو شارەی دروست بکەن و ئەوەی لێرە زیاتر تاکید دەکەمەوە نەک هەر بارەگای جەبهەی تورکمانی، هەموو بارەگاکانی، هەموو لایەنە سیاسیەکان لەو شارە وەکو هەولێر پایتەختی هەرێمی کوردستان لەلایەن ئێمە وەکو دەستگا ئەمنیەکان پارێزراوە و ئیزراعاتی یاسایی بەرامبەر هەموو ئەو کەسانە دەکەین بیانەوێ چێشەک یان بۆ مەرابەشی سیاسی ئاژاوە لەو شارە دروست بکەن. ئەم شۆفێری تەکسیەکە ئێستا دەستگیر کراوە، هیچ کەسێکی تر هاوکاری بووە لەگەڵی یاخود سکاڵا لەسەر هیچ کەسێکی تر تۆمار کراوە؟ بەڵێ، دوای ئەوەی کە لێکۆڵینەوەکان بەردەوام دەبێتن و ئەو کەسانی کە تێدا بەشدار بوونا بەتەکید تا ئێستا نەوانە کەناوەکان چووە بەردەم دادگا و دادوەر بڕیاری دەژیکردنی بۆ دەرچوو، ئەوانش دەژگیر دەکرێن و ئیزراعاتی یاسایان بەرامبەر دەکرێتن و لە هەمان کاتیش پاسەوانی بارەگاکەش ئەویش دوای ئەوەی لە بەلێدانشی زۆر لە شوفێری تەکسیەکە دەداتن یاسا دەبێت ئیزراعاتی یاسایی بەرامبەر وانەش بکرێتن و ئەوەی گرنگە ئەو هێرشە هیچ مەرامێکی سیاسی یان خوانە خواستە هێرشکردنە سەر بارەگای جەبهەی تورکمانی هەمووی دوورە ڕاستیە و ئەسڵ و ئاساسی نیە. زۆر سپاس. خەڵق زۆر سپاس بۆ جەنابی شت بۆ ڕوونکردنەوەکەت. فەرهاد، ئەوەی لە پشتەوە دەیبینێن ئەوە ئەو تۆمەتبارەیە کە لەسەر سکاڵای بەری تورکمانی کە گوایە ئەوان باسی ئەویان کە کە درنگانێک شەو هەلیکوتاوە سەریان ئێستا دەستگیر کراوە و ئۆتۆمبیلەکەشی کە ئۆتۆمبیلێکی جۆری تاکسیە ئەویش بە هەمان شێوە دەست بەسرە. ئەوەی کەماوەتەوە باز لەوە دەکرا کە بە چەند کەسێکی تر گوایە لەگەڵ ئەم شۆفێری تەکسیەدا ئاویش هاوکاریان بوونەوە لە پاسەوانەکانی بەری تورکمانیانداوە، باز لەوە دەکرێت کە ڕووداوەکە بەو شێوەیە بووە سەرەتا پاسەوانەکانی بەری تورکمانی دوای دروستبوونی دەمەقاڵێ لە شۆفێری تەکسیەکەیانداوە. ئەمیش گەڕاوەتەوە بۆ ماڵەوە، چەند برادەرێکی خۆی لەگەڵ خۆی هێناوە و دیسان گەڕاوەتەوە بەردەم بارەگایی بەری تورکمانی و لە ئەنجامدا شەڕ و ئاڵۆزی زیاتر دروست بوو. ئەو ڕووداوەکە کۆی ڕووداوەکە بەو شێوەی بووە کە ئێستاش تۆمەتبارەکان هەمووی سەرجەمیان کە سکاڵایان لەبارەوە لەسەر تۆمار کرابوو دەستگیر کراون. زۆر باشە. پەیامنێرمان هێمن حوسێن لە هەولێرەوە لەگەڵ ما بووی. سوپاس بۆ زانیاریەکانت، سوپاس بۆ میوانەکەشت. بەردەوامین لە سەر هەواڵەکانمان. بەهۆی شەڕی نێوان پەکەکە و تورکیا و بوونی بارەگاکانی پەکەکە
پروسی خوندن لچندین گوندی سنوری دوری زاخو پچی کوتو بو هویشو نواتو هشت گوندی سنوری دورکا چول کرو شر و آلوزین دنف برا پککی و ولات ترکیه دا گلک گوندن سنوری دور زاخو جه پروسی خوندن بیبش کرینه افجی مسیحیان گند شرانشنه که جه گند خواه آوره بوینه و زیان مزن بربوان کتینه او لقطب خانه که دورنه اجبوی که کارو بارن و گوهستنا زاروین خواه قطابی بکن املو که هاتین البرسی به مهاجرن زانی مهاجر اجاره آبا شرانشی ام ندن وانه هم مصاری به همین نبین خیره خوده بی شرانشی هش همی تشتا یعنی دار و باره یعنی مال و همی سرنا مهجرین دوی بمبارانکان آواره بوین چون که چنجار یک بردمانکان زور به هز بون استاش به ناچاری لخانوی کری نشته جه بوین قصف چان قوی بر مدرسه و بر طلاب و بر اجاره و مسافه نزانم چیو چیو همی تشتا بل چی قصفت کروه؟ مش بركة بقى كاو برا بقى كاو درب يا غنو أماشي ريفا بري يك جي قطاب خانين دفر جي جاخت دكات كو اف صالة جي مينا همي صالين درباز بويو اب اگري نا آرامي اغندين سنوري و شر و آلوزين كلوه داري هنا قطابي جوان غندان آوارا بوينو قستاوان كرينا اف صالة جي چندين قطابي آوارا بينا اش شوان گوندین دورو بریان جو گوندین سر سنوری همشین بیجن وکی شرانش مسیحی ها و هر روسا گوندی بازی مقطابی افصال ها یه ورگردنن دیفرین ماین پرورده هبونا شر و آلوزیان لگوندین سنوری